بینەرانی خۆشەویست، ئەم کاتە و هەموو کاتێکتان شاد، هیوادارم لە هەر کوێ هەن ساخ و سڵامەت بن. لە خدمەتانام بۆ پێشکەشکردنی بەرنامەی و حەوتووی تەلەڤیزیۆنی پەرتۆ. لەم بەشە لە بەرنامە سمایلی وەیسی ئەندامی کۆمیتەی کوردستانی حیزبی حیکمەتیزمان لەگەڵە، قسە باس دەکەین سەبارەت بە بە شکست کێشانی ئینقلابی 57. پێش ئەوەی پرسیارەکانم ئاراستە بکەم، دەگەڕێمەوە لای سمایلی وەیسی. وەگە دەنگی منەبیسی، بەخێر بێ بۆ ستودیۆی تەلەڤیزیۆنی پەرتۆ. سپاس بۆ کە مامۆستایان لە اختیار ناقتە ڕز و احسانی شنەر و بینەندەگە لە تەلەڤیزیۆنە پەرتەوە. فەرموو لە خزمەتە. زۆر سپاس سمایلی وەیسی. دیارە ئەم بەحسە دوای 40 و چەند ساڵ لە بە شکست کێشانی ئینقلابی 57 تەوەسوتی ضد ئینقلابی جمهوری ئیسلامی بەحسێکی زۆر بە ئەهمیەتە، بۆ ئەوەی کە خەڵکی ئێران لەم وەزیەتەدا نزیک بە ساڵێکە تەسمیمیان گرتووە جدی هیچ شتێکی جمهوری ئیسلامی قبول ناکەن و تەسمیمیان گرتووە جمهوری ئیسلامی لە ئەریکەی قودرەت بێننە خوارەوە. ئەمە تەجروبەیەکە کە مروری بکەین بۆ ئەوەی جەریانهای ڕاستی تر بەم جۆرە چەند دەهای تر خۆیان تەحمیل نەکەن بەو کۆمەڵگا. هەروەکو ئاگاداری، دیارە ئینقلابی 57 ئینقلابێکی بەرهەق بوو کە خەڵک بە دوای ڕەفا و ئازادی و ئاسایش و ئەمنیەت و خۆشگوزەرانی لەژێر حکوومەتی دیکتاتۆری خانەدانی پەهلەوی بوون، بەڵام بە تەوەسوتی ضد ئینقلابی جمهوری ئیسلامی و بە کۆمەکی غەرب ئەم وەسڵە ناجۆرە کە خەڵک بە 43 ساڵە لەگەڵی دەست و پەنجە نەرمەکەن تەحمیل بوو بەو کۆمەڵگا بە عنوانی حاکمیەتێکی سیا و بە ئیسمی و بە ناوی نەتیجەی قیامی تودەی خەڵکی ئێران ئەمە تەحمیل کرا. هەر لەو ڕۆژانەی ئەوەڵۆ لەگەڵ جامعەی کوردستان بە تایبەت جمهوری ئیسلامی سەری جەنگ و لەشکرکشی بوو و ئەمە جەنایەتکارانە بوو. حەزەکەم لە زبانی تۆ تەوزیح بدەی بۆ بینەرانی تەلەڤیزیۆنی پەرتۆ، هۆی ئەم شروعی سەری جەنگە هەر لە ڕۆژی سەرەتای حاکمیەتی لە بە قودرەت گەیشتنی لەگەڵ جامعەی کوردستان بۆچی بە شەڕ و بۆمباران و قەتڵ و کوشتار و ئەمانە دەستی پێکرد؟ فەرموو. ڕاست بۆ ئێوە ئەزانی چۆنە، هەروا کە تەوزیحت دا لە بەتن تەوزیحاتەکاتدا کە وەکو پرسیارێکی جواب کرد لەسەر ئەم قەزیە، وایە انقلاب 57 ئێران تەبێسان انقلابێک بوو چەپ ڕادیکاڵ بە خاطر به اصلاح گەیشتن انسان بە حقوق اجتماعی انسانی پایەی خۆیان و جامع علیه به اصلاح حکوومەت خاندان پهلوی، حکوومەت به اصلاح پهلوی قیامیان کرد و قیامێکی بەرهەق بوو و کلەن غەرب بە طور واقعی سەرمایەداری جهانی کە زانی کە بەناوە موقعیەتێکی به حساب ژئۆپلیتیکی و کە کلەن ئێران هەیەسی لە کل منطقه خاوەرمیانە، کە من بعد نەگەرمەوە سەر ئەم قەزیە، کە به حساب ئەم انقلاب انقلابێکی چەپە، انقلابێکی ڕادیکاڵە، انقلابێکی کە به حساب بۆ گەیشتن بە ئازادی بەرابەری لەبار سیاسی، اقتصادی، اجتماعی ئەو کە ئەو مردمە ڕژیان خیابان و خوازیاری زندگیکی باشتر لەسەر ئەم قەزیە و هاتن لەسەر ئەم مەسەلە کە بەسا جریان ئیسلامیان حمایەت کرد، سپانسۆریان کرد و ئەم جۆرەشان کۆمەکیان کرد کە بەئێستا کە جریانێکی ارتجاعی کە بتوان ئەم انقلابە تحت عنوان بەئێستا انقلاب بە شکستیاکیش، کە لە واقع حکوومەت ئیسلامی ئێران نەتیجە انقلاب 57 نییە، جریانێکی ضد انقلابی بوو کە انقلاب 57 یان تەوەست ئەمە بە یارمەتی بەسا سەرمایەداری جهانی بە شکستیان کێشە. بۆچە؟ بەنا بە موقعیەتێک کە بوو کە مەسەن ئەو وەختە کە موقعیەتێکە لە كل منطقه خاوەرمیانە کە گەبێت و باسی کە هاتن و ئێستا ارتجاع ئیسلامی بە حاکمیت بە شکستەکەیان انقلاب 57 لە ئێرانە بۆ باعث ئەوە کە ئێستا لە كل منطقة ارتجاع اسلامی سەر هەڵبرێت تحت عنوان بێسا عنوان انتفاداش بە شایەت تشیعیات سەرناکامی کە باسی لێ بکەینەوەمانە، ئەمە بێسا نەتیجەی ئەم مەسەلە بوو. بەڵام کە وەختی تەماشاکەین، برژوازی غەرب ئەمە یەزانی کە ئەگەر بێت و کە لە ئێران انقلابێکی کە ها لە جرەیانە کە حکوومەت پهلوی وێسا بە شێوەیەکی ڕادیکاڵ، بە شێوەیەکی وێسلا انقلابی کە مەسەن سەرنگون بێت و ئەم جۆرەشتانە ئەوێتە باعیسەوە کە بێسلا چەپ و ڕادیکاڵیزم و خاصای انسانی بابێت ئازادی خانە لە كل منطقة سەر هەڵبێت و جنبش بێسلا ئەم جنبش بەرامبەر ئازادی خانە عليه بێسلا ارتجاع حاکم سیاسی لە منطقة کرد شوای مناطق عربیە بگە تا پاکستان و ئەفغانستان و جۆرەشتانە ئەتوانی دەور و نەخشێکی ویژە و خاصی بێ، کە وتمان هاتنە وێسلا جریان خومینی، حقنەکردنی، تحمیلکردنی، داسەپانی بەسەر جامعە ئێرانە کە بەسەر تەسیرات منفیەکەی کە ئەیبینین. بەڵام لە کوردستان چە؟ لە کوردستان چە کە بەقۆڵ معروف وتی کە هەر لە وەڵەو کە همزمان لەگەڵ مردم خواست مطالبات سەرتاسەر ئێران ها مردم خوازیاری و ئێستا ئازادی بەرابەری ڕفا بوو، ئازادی فعالیت سیاسی، ئەحزاب، جریانات، ئازادی بیان، ئازادی قەڵەم و ئازادی وێساق تەشەکوڵ احتساب لە کل بێسا منطقەی لە کوردستان بوو. و ئەم وەزیەتە کە مەسەن وابوو کە بە یەک وەزیەت مشخص و کوردستان جامعی کە لە واقع کە مەسەب بە طور عام تیا پایگای فاقد پایگای اجتماعیە، ئەوەتە جامعەیەکی تولەڕانس بوو هەمیشە بێزا چەندینی قبول کەم جۆشتانە. و لە پرۆسەی انقلاب 57 کە منجر بوو بە 22 بەهمەن سەرنگونی انقلاب، یعنی متاقە بوو سەر لە حکومەت پەهلەوی، ئەوەتە لێرە هەم جەریانات بێسا مەسەویش تیا دەخیل بوون کە تحت عنوان بێسا تشیع و تسنن و جەریان مەکتەب قرآن مفتیزادە ئخوان المسلمین و بێسا سەب دەرویشتە وابەستە بە جەناح خومەینی و ئەمانە، ئەمانیشە این بوون. منتها ئەوەی کەوا هژمۆنی سیاسی اجتماعی کە بەدەست بێسا قوتب کۆمۆنیستی چەپە و قوتب کۆمۆنیستی چەپە بوو و خاص رادیکاڵ کە لێنا وجود بوو، خاص رادیکاڵێکی بێسا ئینسانی بوو، چەپ بوو، سکولار بوو، مدرن بوو و بەحث بوو کە بێسا حتا بێکاران مەسەن کە منیا بوو خوازیاری بیمەی بێکاری بوون جۆشتانە. بەڵام جەریان مەسەبی ئیسلامیەکان، جەریان مەسەبی ئیسلامیەکان کە تەشەیوع دەزانن تەلاشیان ئەوە بوو کە بەسا کە بتوانن بە شێوەهای متفاوت بخوان بە عنوان نماینده حاکم، حاکم بەسا قدرت سیاسی موجود کە حکوومەت ئیسلامی ئێران کە بەسا بە سەرۆکداری خومەینی کە هێشتا تەسویریش لە موربا سیاسی اجتماعی و لە جامعە ئێرانە کە بتوان بێسا وەکو نمایندەی ئەوان خۆی بادە قەڵەم کە ئەوەی کە وا ارتجاع و عەقەمماندگی لەبار بێسا اجتماعی سیاسیەوە بە جامعەی تەحمیل کات. بەڵام بۆ جامعە قابل قبول من نمونەی بێ لەسەر قضیە کە مثلا حتی بەر لە نەورۆز خوێنین شانسنەکە توسط ارتجاع اسلامی تەسەن جەماعە مفتی زادەوە تەشەیع سەب جەلیلم جۆرشتانە کە مثلا بەنا بە خاتەوە کە قدرەت بێ دەسەوە بگرن کە بتوان حاکمیت خۆیان داست بێن بەسەر ئەو جامعە کە شەڕێکیان کە تەحمیل بوو و خەڵک کوردستان شانسنە هێرشی کرد، هێرشی کرد بە ئەوەڵین گامێک، ئەوەڵین گامێک لەسەر ئەم قەزیە کە بێسا نەوتن بە جمهوری ئیسلامی، نەوتن بۆینە بێسا پادگان ژاندەمریان خەن ئەسرا کرد، شوێنگەر متفاوتیان این کرد وەرگانگەر و نهادوێت هەردەوان کۆمیتای بە ئێسڵا کۆمیتای بێسا انقلاب وابەستە بە جەریانات سەبتەری و مفتی زادە و جۆرشتانە گشتیان خەن ئەسرا کرد و ئەم جۆرشتانە و ئەمان ناچان تەپینە پادگان، تەپینە پادگان خۆیان شاردەوە. سەبتەری هەڵسا هین بوو و لەو هینا بوو کە مەسەن شار توسط ارتش غوث تعمید داده شده که مثلا بووە باعث کە کل شار وەستە خمپارە کە این کات بووم جۆرشتانە کە چەندین ڕۆژ و پادگان محاصرە کریا بوو، حتی کە مثلا وەختی کە هێرشیان کرد پادگان ژاندارمری، پادگان ارتش وسیله سیم خاردار جیا بووە کە پادگان ژاندارمری خلاص نەکریا کە چوونە ناو پادگان ارتشی شەڕ بوو، شەڕ بوو ئەم جۆرشتانە و لە حدود 320 نەفەر لەنا مثلا بعدا بازداشت کریا. وەختە دوای چەند کە ماسەن کەرین کریا بۆ باعث کە جمهوری ئیسلامی ناچار بوو دەوڵ موقت و جۆرشتانە جەماعەت بێنێ، هەیئەتی بێنێ لە تارانەوە، هەیئەتی بێنێ لە تارانەوە کە مەسەن کاتوان ستاد ارتش لە داخل شاستەکشی تسخیر بوو. و ئەم شرایط و ئەحواڵ جو و فضایەکی بە جمهوری ئیسلامی تەحمیل کرد بەو حاکمیەتە تازە کە مەسەن هەیئەتێک لە بەنی سەدر و ڕەفسەنجانی و بەهشتی و تاڵەقانی وانە بێسا جزء شورای تحت عنوان شورای انقلاب اسلامی او ناو پەڕەنساکە بە اصلاح انقلاب کە مەسەن هەستن بین کە بزانن جەریان چییە، خۆیان ناوێ بە ناو غایلە، غایلە ناو بردوم جۆرشتانە کە لێناین کریا کە متوجه کە مەسەن ناسن قیامێکە ڕوودەڕوو بوون لەتەک مەردمێکی سازمان یافتە یەک شارێکە، شارێکە کە مەسەن بێ ئەمەی کەین بێت و ئەمانە نیروگەل و ئیمکانە حکوومەت ئیسلامی بەناو بێستا حاکمیەت سوەری بوو ئەوی لە پادگان تەپی و شاریان داوە بەخۆ باوەشتا کە ناچار بین مذاکرەکەن کە بۆ باعث کە مەسەن ستاد ارتشفە کە تەسفیر بوو کە مەسەن ستا کەمانگە یادی بەخەنگە بەوان سخنگوی انقلاب، شورای انقلاب شاسنا دوایەوە فەرمان مەسەن تەسخیر رادیۆ، تەلەڤیزیۆن و ئەم جۆرە ئینگلیدا بۆمانە کە وتمان هیچ نەهادی کە حکومەتی ناو شارەکان نەما کە وەختی هاتن مذاکرە و حدود مثلا 700 نەفەر کوژیا بە وەسیلەی بێسا خۆمپانە بەران توباران مەسن بوو. ئەمە ئەوەڵین گامی بوو کە ضد انقلابە بێسا بە قدرت خەزیدە شدا کە این کریا کە بووە باعثەوە کە بێسا ئەوەڵین گامێ بێ کە عملا. جامعەی کوردستان چوو بەرابەر ئەم نەوتن بە حکوومەت ئیسلامی ئێرانەوە کە بۆ بایسەوە کە مەسەن وەختی لە نەورۆز 57 تا سێومی چوارم کە مەسەن کە فەروەردین 1358 کە شورای موقع شار سنە تشکیل بوو، انتخاباتی ئازاد کریا کە ڕەهبەریەکەی کە بە خۆڵی وەختی بەدەست کۆمۆنیست و چەپەکان بوو، چەپەکان بوون داشتانە محلات بە طور کلی بە وسیلەی مردم ئدارە بوون، یعنی حاکمیت مردم لە ڕێگای وێستا بە نوع حاکمیت مستقیم خود مردم شورای مردم لە بنکەی محلات ئدارە کریا. ئەم ئەوزا ئەحواڵە، ئەم شرایط و ئەحواڵە کە حکوومەت ئیسلامی ئێران هیچ قودرەتێکی نەبوو لە کوردستانە، تأثیری کرد، شرایطی بوو، چون ئەم حرکەتەی وەزیە شاسنە مورد حمایت کل مردم جامعه کوردستان قراری گرت. ئەم وەزیەتە بۆ حکوومەت ئیسلامی ئێران قابل تحمل نەبوو. و متقاعد ئەو مەسەلە کە وێستا ئەگەر لەبیرت بێ کە مەسەلەن هەر لە فەروەردین 58 تا بوو کە لە مەسەلەی ڕفراندوم جمهوری ئیسلامی کریا. جمهوری ئیسلامی ئاریانا لە دەوم و یانزەوم و دوانزەومە کە دوانزەوم ئاخرینەکەی بوو، جامعه کوردستان تحریمی کرد. نەچووە وێستا ئەنی نەکردووە گرشتانە، ئەمە گامە بەعدیکتر بوو. ئەم وەزع ئەحواڵیشە بوو جمهوری ئیسلامی وێستا قابل تحمل نەبوو. دوای ئەو وەزعیەتە کە چێ کرد، مەسەلەن لە تقریبا بەر لە 23 تیر مەریوان و ئەم جۆرەشتانە کە نقطە عەتفێکی تاریخیە، ئەوتە شەڕی بە مەردم پاڵنەوە هۆرامان پاڵنگان پاوە و باینگان و هەورامانات فرۆشت، کە بۆ بایسەوە کە مەسەلەن شەڕێکی بوو کە خاڵخاڵی جەلاد یان حدودا نۆ نەفەر کە لەسا کەسانێک لە بیمارستان و ئەم جۆرەشتانە بوون، کەسانێک کە مەسەلەن دەستەگەرە نا گرتیان یان ئەشیانەی ئەعدامیان کە بەخاتەوە کە بتوانین جەو فەزایەکی وێستا لە ڕۆب و وەحشەت کەین کات و ئەمە ئینێکی دا بەسەر جمهوری ئیسلامی و مەسەلەن تەماشاکەین لە شار مەریوانە، لە شار مەریوانە کە مزدوران محلی یا ناپۆڵانزا جاش کۆنە فئودال و زەویندار مرتجعین و كل منطقة کە لە تحت لەوای مەکتەب قورئانە بنکەیەکیان بۆ خۆیان دانیا بوو کە وێسا کەین کە نوجستان مردمە شار مەریوان خوازیاری ئەو بوو کە ئەشێ ئەم ئینە بنکە بچێ لە دەرەوە، نیروی حکوومەتی حقینە ناو شارە بێت و جۆشتاوانی یەکێتی جوتیارژیان تشکیل دا بوو، خەڵک شان مسلح بووم جۆشتانە و وەختێک تەزاوراتیان کرد لە ڕۆژی 23 تیرە، ئەو وەختە جاشکەل و وابەستەکان جمهوری ئیسلامیانە کە بەناو وێسا پاسداران مەحەلیومانە وەختیان بە تیرەندازی دا مردم چەند نەفەرێک کوژیا، یەک نەفەر لەوانە کارگە شارداوی و کە بەزا شۆزەکەم دەخاتنەوە کوچکەم دەخاتنی بەناو دەرسیت کە لە بابەتانەوە کە متاسفانە گیانی بەخت کرد و بۆ بایسەوە کە معتەرزین مردم شار مەریوان هێرش کردە سەریان، بنکەکەیان تەسخیر کرد، دەرینیان کرد و چەندین نەفەر جاش پاسدار کوژیا کە دوای مەجەل بە کۆچە تاریخی مەریوان. ئەمە مەسەلەی کە لەم بابەتەوە دوای 28 مرداد کە فەرمان خومەینی فەرمان قتل عام مردمیدا وتا نوکتەیە کە مەسەن باسی لێکەم یەکێت خومەینی جیاواز لەو مەجبور مەسایەنە کە مەسای زانی کە ئەم ئەوزا ئەحواڵە بۆ حکوومەتی گەلێکی لە باس سیاسی خۆی تەسویە قابل تحمل نەبوو و بۆیە فەرمانی لە تحت عنوان چە ئەمانە وەکو وێسا جەماعەت جنبش ڕاست ضد انقلابی کە ڕاستن کە ئەو جەماعەتێک کە ئیمڕۆژەی لە شرایط گۆزە ئەحواڵ کە مەسەن 1402 کە جنبش ڕاست کە لە شاری 1401 کە دەستی پێکۆم جۆشتانە نوکتێکیان گە بە ئێستا ئەمە لە کوردستانە گەرەکیان ئەکەم زیاتر بەێستا تەواویەت ئەرزی ئێران بەێستا تەزیە تەڵەو ئەو سەردەمیشە 50 مرداد خومەینی کە من توام ئەگەر پرسیار بێت تۆزێ بەم خومەینی ئیعلامی کرد جەماعەتی تەزیە تەڵەو گەرەکیان لە کوردستان، کوردستانی خۆشەویست لە وێستا لە جگەرگۆشەی مامە وەتەن جیا بکەنەوە. جا تەواشاکە ئەوان نوێژیان نەخۆن، ئەمان نوێژیان ناخۆن وەلا هەر یەکێکن. فەرموو. سپاس بۆ تەوزیحەکانت، وەختەکەمان زۆر کەم ماوە، 6 دەقە زیاتر وەختمان نەماوە، حەزەکەم پرسیارێ تر بکەم. تۆ بە مەوقعیەتی سیاسی و دەلایلی ئیجتماعی و حەملەی سەرکوتگەرانەی و کولەن ئەو جەو و فەزای موبارزاتی کە لە سەراسەری ئێرانە و بە تایبەتی لە کوردستانا بوو بە وردی ئیشارەت کرد. حەزەکەم بازم بزانم موهیمترین ڕووداوەکانی ساڵی 58 لە جامعەی کوردستانا کە لەگەڵ حکوومەتی جمهوری ئیسلامی دەرگیر بوو کامانە بوون، زمنەن لەوە موهیمتر تەجاربی ئەو مبارزاتە چ بە لەحازی سازمانی و چ بە لەحازی عەمەلی بۆ نەسلی تازەی ئەم دەورە کە مبارزە کەن بۆ کێشانە خوارەوەی جمهوری ئیسلامی لە ئەریکەی قودرەت چی دەبێ بەکار بێنن لەم شەرایتەدا جونبشی ئینقلابی بۆ سەرنگونی جمهوری ئیسلامی هەر وەکو ئاگاداری بە پانایی ئێران بەردەوامە و چ پەیامێک هەیە لەم رابطەدا؟ وەختمان زۆر نییە، 6 دقیقە حدێک فەرموو. بەڵا نا، مهمترین ڕوودادەکان ئەوە بوو کە وتمان لە فەروەردین 12 فەروەردین و 58ەوە کە ئیشارەم پێی کرد، ئەو وەزیەتە نەوتن بە جمهوری ئیسلامی عەمەڵەن نەچوونە پای ڕفراندۆم لە نەوروز 28 بەلەو نەوروز خوێنین شار سنە کە شەڕیان کرد، پادگانیان تەسخیر کرد، پادگان ژاندەمری و ئەو شەڕی کە جمهوری ئیسلامی تەحمیلی کرد. بعد مەسەلەی گامە بعدی کاتە بەرەو ئەمانە کە تەماشاکەین لە حەرکەت مەسەلەی مەجلس خوبرەگان بوو. مەجلس خوبرەگان بێسا ڕەهبەری بوو بە قەمەسەی قانون ئەساسی و درشتانەی کرد لە فاصله بین دواخر ئۆردیبهشتەوە بوو کە مردم قبول کوردستان نەیپێوت، تحریمی کرد. مەسەلەی کۆچ 23 تیر مەریوان بوو، بعد کۆچ تاریخی مردم مەریوان و ناچامن و ناچاران جمهوری اسلامی وادا بوو لە 28 مرداد 58 کە مەسەن فەرمان حملەی بە کوردستان کردو ئەم جۆرەشتانە کە خوشمان دوای 3-4 ماه کە مقاومەتی کە شکلی گدۆن تا بێسا جنبش مقاومەت خەڵک کورد کە بێسا بە شکستێک یعنی 26 بە ئابان مانگ 1358 خومەینی فەرمان یعنی کە ئەسڵا شکست خۆی قبول کرد و بە خاطرەوە کە مس تحت عنوان تەقیە کە لە مەسائلێکە نەزانم جەماعەت ئیسلامی شتەکە مەسەنی وێرمانە کە بتوانین کاتومانە و لە کل یەکی لەو مەجموعە مسائل کە کل جریان ئیسلامی بە طور کلی کە شاخەی تەسەنەکەی شکێنیان بەسەن لە حاشیە و ناچار بوون کە بچن مەسەن متینگە کریا لە وەزیرەکەدا کە مەسەنیان کریا کۆمۆنیستەکان چەپەکان شایەندا ئازاد بەرابەری ئازاد بەرابەری بەرادەری حکوومەتە کارگەری ئیسە بگوزێنەوە کە مەسەن کە چ تەوهمی لەو ئینا بوو مفتی زیادەکان دەوان بەرابەری بەرادەری حکوومەتە پێغەمبەری لە هەر چونێکە بۆیان کریا سەرشیانە کە مەسەن خۆیان کەن متا وەکو مهمترین مەسەلەیە کە بوو باوەجی مەسەن حاکمیت مردمی نمونەی بوو لەو ئینا کە وێستا ئیسلامیەکان نەیانتوانی تیان کەن و ناچار بوون کە مەسەن بچن کە پایەڕیزیان ئەویان نەکردوم جۆشانە وێستا بەناو پشتمەگان مسلمانە کورد لە خەلیل مەلەکی و مفتی زادە مادەیەکی دوا بەیانێکی 12 مادەیی دام جۆشتان کە لەکەی نەنگێکە بە دامەنیانەوەمانەوە ئەو وەختە کەینیا کرد دوایەتە پێشبەند حەزوان پێشمەگان مسلمان کورد جاشیان سازماندهی کە ئەمانە مەجموع مەسائل بوو و شکست جمهوری ئیسلامی بوو کە مەسەن ئەرتەش جمهوری ئیسلامی و دوبارە گەڕانەوەی نیروی مسلح و دوبارە مثلا حاکمیت توده من ڕێگەی مثلا شوراهای مردمی و بە تحت عنوان بنکایە محل لە باد لوجستیکی سازمانی هەر بابەتێک بەدەست مردمەوە بوو. ئەمانە مهمترینەکانی بوو. منتها مەسەلەی کە مەسەن گەلێکمان بێ گەر ئێمە لەم بابەتەوەی نکردمانە تەجربەی کەنگێ ئەزان چۆنە هەم مەسیحیکی بێسا سازمان یافتە اجتماعیە لە تقابل تەک ارتجاع هەر نوع ارتجاعی قومی مەسەبی لە کوردستان کە ئیمڕۆژە وجودی بەم جۆرەشتانە ئەوێ جامعەی کوردستان ئەسانای پێشڕەو کاریگەران زەحمەتکێشان ژنانە بێسا بەرابەری طلب ئازادی خوا ئەوەتە متوهمە قەزی نەبن خۆیان سازمان بن خۆیان متشکل بکەن هەلویسەوە و جەناح ڕاست کە باسمانی کە وتمان ئەو سەردەمیچە خومەینی کە مەسەن باسی لەکە هێرشکردن بەسەر کوردستان بەساڵ بەسەر تەزیە تەڵەب و تەواشاگەم جەماعەتێ بێسا جەناح ڕاست جناح جنبش راسە لە جریان بێسا 1301 ئەم جەم ڕزا پالەوی و فڵان فیسار و شتە کە گشتیان اینێکیان سۆم جۆشتانە هەرمایان بە جوستە کردو ناوێت تەزیە تەڵەب بین. حتا کەسێک کە مەسەن کەسێکی سەرسپۆردە وەکو عەبدوڵای مهتەدی کە ڕسا چوو لەگەڵ یانە بەناو ئێسا مەنشوور مەهسا لە مەسەلەی جۆستاودا کە مەسەن کەینی کردم جۆشتانە کەینیان کردو مە تەزیە تەڵەب ئەتکەم جۆشتانە مەسە ئەمە حربەیەکە کە ڕاست ئەیگری بەدەستەوە بەڵام ئەبێ خۆت بە کۆمۆنیستی و چەپ تلاشکە سازماندهی جامعە. 2 دقیقە زیاتر وەختمان نەماوە 2 دقیقە. تلاشەوەکە بێسا جامعە سازمان بە هەر لەیسەوە متشکڵی کە سازمان یافتە بێ چون دشمنەکەی ئێمە سازمان یافتە و متشکڵ تێدە بەرامبەرتەوە بەرامبەرمانەوە شێمەش ئەوە بین بدون توهم بێ توهم بە ارتجاع قومی مەسەوی و کورد و کوردایەتی و فلانی پیساویشی نایخوا. ئەمانە هەر ئامەتەسی وەنە کە مەسەن کە برژوازی ڕاست کە مەسەنینیان کات دوای لایلایەن بۆ کاتی ومانە کە بشێمێکە بە قەیخایک ئاوای لە هەر کام لە مناطق کوردستان ئەوەتە حازن بێسا بۆ سەرکوت ئازادی خواهی بەرامبەر تەبیە جامعەی کوردستان. مانا ماهیەتەن بێسا ماهیەتێکی پێشڕەو و ئازادی خوا و سکولار و مۆدڕنیان نییە. مخالفە بێسا حقوق مخالفە بێسا حقوق ژن وەکو ئینسان تواشای کردومانە. جا ئەمەیە ئەمە تەوەقعێکە پەیام من ئەمەسە کە نسبت بەم قەزیە شێت متوجه بن تۆهمیان هەیە خۆیان سازمان بن. ئەگەر ئی ڕۆژە کە خۆیان سازماندن سۆزی دێرە پەشیمانی تر بە قەوڵ ئینەوتی سوودێکی نیە. ئومیدوارم کە خۆمان سازمان بین کە بێتە بایسەوە کە بێسا ارتجاع نێتوانی تحت هەر عنوانێ خۆی بەسەر جامعەی کوردستانە. چون حتما جمهوری اسلامی زانی چونە کە وتمان سەرنگونی جمهوری اسلامی چووە دەستوری جامعەوە. جامعە ئومیدوارە کە سەرنگونی کات کە. فعالین ئەساسی جامعەی کوردستانی جەما زانن و ئەشێ ئەمە سعی کەن وەتاقە بێ کە چەپ و ئازادیخوا و سکولار کە بتوانێت حاکمیت مردمی لە ڕێگای دموکراسی مکانیزم شورایی و متحقق کە. ئومیدوارم کە جواب بەس پرسیارەکەتان دایتەوە. ممنون. زۆر سپاس بۆ تەوزیحەکانت. باسێکی موهیمە با تەوەجە بە وەزیەتێک کە الان لە ئێرانە هەیە، ئەم فەزای موبارزاتیە بۆ کێشانەوە خوارەوەی جمهوری ئیسلامی. هیوادارم لە بەرنامەکانی تا داهاتوە بتوانین سەبارەت بەم باسە و ئەم تەجاربانە تاوتوێیەکی زیاتر بکەین. زۆر سپاس بۆ تەوزیحەکانت و بۆ بەشداری لە بەرنامەی ئەوڕۆی تلویزیۆنی پەرتۆدا. سپاس بۆ ئێوەیش. زۆر سپاس. بینەرانی ئازیز و خۆشەویست، بەم جۆرە هاتینە کۆتایی ئەم بەشە لە بەرنامەی ئەوڕۆی تلویزیۆنی پەرتۆ. داوەت ئەکەم بینەری ئیدامەی بەرنامەکان بن. کات و ساتێکی خۆشتان بۆ ئارەزوو ئەکەم.